ئەمە ڕێگای دووسایدی حاجی ئۆمەران چۆمانە، 13 ساڵە حکومەتە تەمەن 33 ساڵەکەی هەرێم لێی بووە بە چێو و بۆی تەواو ناکرێت. ڕێگاکە تەنها 2 کیلۆمەتری لێ قیرتاو کراوە و لەبەر گەندەڵیکردن لە پڕۆژەکەش بەشێکی لێ داڕماوەتەوە. بەڕاستی جادەکیە تا بڵێی قەڵباڵغە، جادەکیە تا بڵێی ناخۆشە، تەقریبەن ئەوە هەشت 19 ساڵە ئەو جادە بە تەمای دووساید کردنین. ئەو پڕۆژە دەردەچی ئەو پادە دی وەڵڵاهی نازم ئەو پادەی چ لێ دی. داوا لە حکومەتی هەرێمی کوردستان کە خەمەکمان لەوە لێ بخۆ جارێ دستانان بەڕاستی ئەوە ڕێ نییە. یعنی خوا ناڕەحمە پێ دەکا دەکە چ لێ نەیە. لایەکی ڕووبار و لایەکی کەندەڵانە جا خوا ناڕەحمە پێ دەکا. خوا بە غەریب یەمەیە دەکا بە کوردی. ئەو جادەیە 18 کیلۆمەترە. 13 ساڵە بەردی بناغەی داندراوە. سێ چوار ساڵی دیشی دەوێن تا تەواو دەبێت گەر ئێستا بکرێتە واری جێبەجێکردن وەلحاسڵی 17 ساڵی دەوێت 17 ساڵ یعنی هەر کیلۆمتر بە ساڵەشی دەکرێت ئەو حکومەتە دەبێ دەست پێ بکە من داواش لە سەرۆکی هەرێم دەکەم کە حاجی عومەران زێدی لە دایک بوونی خۆیتی بە هانایەوە بێت و ڕێگای دووسایدی چاپ بکات و چیدی ئەو ڕێگایە ناوی لێ نەندرێ ڕێگای مەرگ خەڵک ڕۆژانە تووشی حادیسە دەبێ و. ئەگەرچی ناوچەی باڵەکایەتی قوربانی زۆری داوە، دەستەڵاتدارانی ئێستای هەرێم قەرزداری خەڵک و ناوچەکەن، کەچی ئاوڕ لە ڕێگاوبان و دانیشتوانەکەی نادەنەوە، هاوڵاتیانی ناوچەکە بوونەتە قوربانی ڕێگاوبانە خراپەکان. ئینسان ئەگەر زەمیری هەبی، ویژدانی هەبی، بەتەمای ئیدارەدانی وڵات بی، بەتەمای ئەوە بی دوو قسە وەڵامی ئەو قەزا گەورەیە بداتەوە، وەڵامی ئەو خەڵکەی بداتەوە کە لە حاجی ئۆمەران هەتاوەکو چۆمان ئەو هەموو گوندە لەسەر ڕێگایە، بیەوێ وەڵامێکی هەبی بۆ ئەو خەڵکەی، دەبێ سبەینێ لە کاتی ئینتیخابێ لە کاتی دەنگدانێ بچی بە خەڵکی برێ ئەمن بە تەمامە شتی چاکتان لۆ بکەم دەڵێن جا وەڵا بە جادەکەتوە دیارە 2 کیلۆمەتر بە 13 ساڵان بکرێ ئەدی پێش 13 ساڵان حکوومەت نەبووینە کابینە یەک لە دوای یەکەکان هاتون هەمویان غەدریان لەو مەنتقەی کردە ئەو دەڤەرە دەڤەرێکی پڕ لە بەرەکەت دەڤەری باڵەکاتی دەڤەری شۆڕش و دەڤەری کۆڵنەدان و دەڤەری ئەو هەموو تەزحیە و قوربانیە ئەوجا ئەوە وەڵامەکانە لە بۆ ئەو خەڵکەی با خەڵکەکە وەڵام داتەوە با بە خۆشیان وەڵام دانەوە. لە ساڵی 2011 پڕۆژەی بەدووسایدکردنی حاجی ئۆمەران چۆمان چووەتە بواری جێبەجێکردنەوە، درێژییەکەی 17 کیلۆمەترە. لە ساڵی 2013 وە کارکردن لە پڕۆژەکەدا وەستێنراوە، لە دوو ساڵی رابردووشدا رێگاکە تەنیا 2 کیلۆمەتری لێ قیرتاو کراوە. ماوەی 13 ساڵە بەردی بناغەی بەجووتسایدکردنی حاجی ئۆمەران چۆمان دانراوە، بەڵام پڕۆژەکە تەنها لە نێوان بەڵێندەران دەستی دەستی پێکراوە و هاوڵاتیان بەم جۆرە بەدەست قەرەباڵغیەوە دەناڵێنن، بەرپرسانیش بەڵێنەکانی خۆیان نەبردۆتە سەر. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی حاجی ئۆمەران.